سڵاوتان لێبێت. کاتێک کە دوو گەنجمان دوو هاوسەرمان بڕیارەدەن لەوەی کە ژیانی هاوسەرگیری پێک بهێنن بە دڵخۆشیەوە دێنە ئەم دادگایە بۆ بەستنی گرێبەستی هاوسەرگیریەکەیان بەڵام هەندێک جار بەداخەوە بەهۆی تێکنەگەیشتن لە یەکتری، بەهۆی هەبوونی هەندێک کێشە لەوەی کە بۆیان چارەسەر ناکرێت، دووبارە بڕیار ئەدەن بێنەوە بۆ ئەم دادگایە بۆ هەڵوەشانەوەی ئەو گرێبەستە هاوسەرگیرییە، بۆ ئەوەی لێرە بەرامبەر بە یەکتری کە یەکەم جار بە دڵخۆشیەوە لەگەڵ یەکتریا هاتبوون، ئێستا بەرامبەر بە یەکتری وەستاون داوای ئەرک و مافەکان ئەکەن لە یەکتری. ئێمە ئەمڕۆ ئەمانەوێ بزانین ئەو ئەرک و مافانە چین لە دوای جیابوونەوەی خێزان و تێکچوونی شیرازەی خێزان با وا بڵێین کە ئەتوانن بەدەستی بهێنن ژنان و پیاوانیش. ئینجا لە دوای جیابوونەوەی هاوسەران بەداخەوە کۆمەڵێک ئەرک و مافیان هەیە لەوەی کە ئەیانەوێت بەدەستی بهێنن وەکو لە سەرەتاشا ئاماژەم پێکرد هەردووکیان ئەیانەوێت ئەرک و مافەکان بەرامبەر بە یەکدی بەدەست بهێننەوە بۆیە ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین بزانین ئەو ئەرک و مافانە چین کە بۆ پیاوان و بۆ ژنانیش دەستەبەر ئەکرێت بە میوانداری زۆر بەڕێز پارێزەر هەنەس ئەنوەر کە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە لەگەڵمانە بێت سڵاو لێ بێ خاتوو هەنەس. سڵاو لێ بێ خاتوون ئەم کاتەتان باش. زۆر سوپاسی کەناڵی کوردساتی ئازیز ئەکەین بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە، دەستان خۆش بێت و کە هەوڵی بەردەوامی هەیە بۆ بڵاوکردنەوەی هۆشیاری یاسایی. زۆر سوپاس خاتوو هەنەس، بەداخەوە لەوەی کە کاتێک دوو هاوسەر بەهۆی ناکۆکیەوە بڕیارەدەن کە جیا ببنەوە ئەیانەوێت کۆمەڵێک ئەرک و مافیان هەیە بەرامبەر بە یەکدی بەدەستی بهێنن، با ئێمە سەرەتا لە ژنانەوە دەست پێ بکەین ئەو ئەرک و مافانە چین لەوەی کە ژنان ئەتوانن بەدەستی بهێنن لە دوای زۆر جیابوونەوە؟ باشە سەرەتا بۆ ئەوەی کە داخڵی بابەتەکە ببین ئەبێ بزانین کە گرێبەستی هاوسەرگیریمان هەیە لە بەرەی پەیوەندی هاوسەرەکان لە ڕێگەی گرێبەستی هاوسەرگیریەوانێ بەیەکەوە ئەبەسترێتەوانێ و ئەم گرێبەستەش ماف و ئەرکی لێ ئەکەوێتەوانێ بۆ هەردوو لایەنەکە هەم ژنەکە ماف و ئەرک ئەکەوێتە سەر شانی و بە پێچەوانەکەشی کە ڕاستە پیاوەکەش بە هەمان شێوە لە چوارچێوەی یاساشا ئەگەر باسی مافەکانی ئافرەت بکەین یان بە شێوەیەکی گشتی مافی ژن و پیاویش لە چوارچێوەی یاسادا دوو جۆرمان هەیە مافی داراییمان هەیە لەگەڵ مافی کەسی و شەرعیمان هەیە و مافە دارایەکانی ئافرەتیش کە هەیەتی خۆی ئەبینێتەوانێ لە نەفەقە و لەگەڵ مارەییە ئەگەر زیاتر ڕوونی بکەینەوانێ و بچینە ناو بابەتەکەوانێ مافە دارایەکان واتە مارەیی لەگەڵ نەفەقەیە مارەیی لە یاساش و لە شەرعی ئیسلامیشدا ئاماژەی پێکراوە و باس کراوە ئەم مافە جێگیر ئەبێ بۆ ئافرەت بە تەنها بەستنی گرێبەستی هاوسەرگیری و مارەیەکەشی ئەکرێت ئاڵتون بێ ئەکرێ پارە بێ ئەکرێ شتێک بێ قیمەتێکی مادی هەبێ یان هەر شتێک بێ کە خۆیان لایەنەکان لەسەری ڕێکەون هیچ کێشەمان نابێ ئەگەر ئاماژە بە نەفەقەش بکەین نەفەقەش واتە بژێویە واتە بژێوی ئافرەتەکە لەسەر پیاوەکەیەتی هەر لەگەڵ بەستنی گرێبەستی هاوسەرگیریە ئەگەر چی بێت و ئەم ئافرەتە خاوەن کار بێ خاوەنی داهات بێ یان معاش خۆر بێت معاشی هەبێ بەڵام بژێویەکەی هەر ئەکەوێتەوانێ سەر پیاوەکەی و بژێویەکەش خۆی بینێتەوانێ لە پێداویستیەکانی ئافرەتەکە لە خواردن لە خۆراک لە جلوبەرگ لە پێداویستیە پزیشکیەکانی کەمالیات هەموو ئەمانە ئەگرێتەوە بەپێی توانای پیاوەکە دیاری ئەکرێت ئەگەر ئەم ئافرەتە بە ناحەق تەڵاق بدرێ حەزەکەم ئاماژە بەمەش بکەین ئەگەر بێت و ئافرەتەکە بە ناحەق تەڵاق بدرێت لەم کاتەی ئافرەتەکە چەند مافێکی تریشی بۆ بەدی ئەهێنرێت و یاسا پارێزگاری لە مافەکانی ئافرەتان ئەکا لەم کاتەشا ئەو مافانەی کە ئافرەتیش هەیەتی لەو کاتەی ئەتوانێت داوای تەعویزی تەڵاق بکات باشە و هەروە ئەتوانێت داوای مافی نیشتەجێبوونی هەیە واتە ئەم ئافرەتە ئەبێ شوێنی نیشتەجێبوونی بۆ ماوەی سێ ساڵی داهاتوو بۆ دابین بکرێ و لەگەڵی ئەتوانێت داوای نەفەقەی مدەی عدەکەی بکات واتە مدەی کە ئافرەتەکە ناتوانێت زەواج بکاتەوانێ نەفەقەی ئەکەوێ و لە هەروەها ئەشتوانێ ئەم ئافرەتە داوای نەفەقە بکات بۆ ئەو مانانەی کە نەفەقەی نەکێشراوە لە دەستی ڕۆشتووە بۆ بۆ ماوەی سێ ساڵی ڕابردووی باشە ئەمە تەعدیلێکی تازەیە لە پەرلەمانی هەرێمی کوردستانەوە کراوە کە ئەتوانێت داوای نەفەقەی سێ ساڵی ڕابردووی بکاتەوانە. زۆر باشە هەندێ جار هەیە ئەم خێزانانە کاتێک کە پێکەوە ئەژین ژنەکە بڕیارە لەوەی کە گەردن ئازایی لە هاوسەرەکەی ئەکات و ئەڵێت گەردن ئازا بێت بۆ ئەو مارەیەی کە داتناوە من هیچ شتێکم لە تۆ ناوێت بەڵام ئەم دوو هاوسەرە لەو کاتەیا بڕیاریان نەیاوە لەوەی کە جیا ببنەوە لە دوای جیابوونەوە کاتێک ئەم دوو ئەم دوو هاوسەرە کێشێکیان بۆ دروست دەبێت ئەم ژنە گەردن ئازایی لە هاوسەرەکەی کردووە ئەدوای مافەکانی ئەکەوێت ئەتوانێ ئەو مارەی بەدەست بێنێتەوە؟ بەڵێ. ئەگەر بە شێوەیەکی گشتی بۆت باس بکەم، ئافرەتەکە مافی ئەوەی هەیە توانێت تەنازول لەو مافەی بکات، چونکە ئەمە مافێکە، ئافرەتەکەش خاوەنی ئەم مافەیە، ئەکرێت تەنازولی لێ بکات، بڵێت من لە مارەکەی خۆم خۆش ئەبم، یان لە مارەکەم خۆش ئەبم لە بەرامبەر مقابلێکی هەبێ، لە بەرامبەر عەمرەیەکە، لە بەرامبەر سەفەرێکە، یان بەبێ هیچ شتێک، بەبێ هیچ مقابلێک ئەم ئافرەتە لە مافەکەی خۆش ئەبێت. ئەوەی لێرە گرنگە بزانین و جوابی پرسیارەکەی بەڕێزیشتان ئەوەیە کە بە شێوەیەکی شەفەوی نابێت، واتە بە سەرزارەکی نابێت، لەبەرئەوەی کە ئێمە گرێبەستی هاوسەرگیریمان هەیە، گرێبەستی هاوسەرگیریش سەنەدێکە ڕەسمییە، ئەبێت ئەم لێخۆشبوونە، ئەم تەنازولەی کە لە مافەکەی ئەکا، لە مافی مارەی ئەیکا، بە هەمان شێوە بە سەنەدێک بێ کە لە قیمەت لە ئاستی ئەم گرێبەستی هاوسەرگیریەکە بێ، بە هەمان شێوە بێ سەنەدێکی ڕەسمی بێ، واتە ئەگەر نمونەیەکە بۆ بێنمەوە، بۆ نمونە بەپێی عورفی کۆمەڵایەتی ئافرەتەکە و کاتێک کە زەواجی کردووە هاتووەتە دادگا مارەیەکەی 1000 لیرەی ڕەشادی دانابێت، بەڵام دواتر کاتێک کە چنە ژیانی هاوسەرێتییانێ بە ڕێکەوتنی هەردوو لایەنەکە و لەبەرەوەی کە پێیان باش بێت هەردوو لایەنەکە ئەم مارەی ئەیانەوێت کەمی بکەنەوە بۆ هەر بڕێک کە خۆیان پێیان باشە و پێیان شەرعیە. لەم کاتەیا هیچ ڕێگریەکمان نیە، ئافرەتەکە ئەتوانێت دووبارە بچێتەوە دادگا عەریزەیەک پێشکەش بکات بۆی کە ئەیەوێت مارەیەکەی کەم بکاتەوانێ. بەڵام نابێت لە ژێر هیچ فشارێکی دەروونی، کۆمەڵایەتی، هیچ زۆرلێکردنێک، دوای ئەوەی کە دادگا دڵنیا ئەبێتەوانێ هیچ زۆرلێکردنێک نییە، زۆر بە ئاسایی مارەیەکەی بۆ کەم ئەکرێتەوانێ. زۆر باشە ئینجا ئێمە کچەکانمان کاتێک کە ژیانی هاوسەرگیری پێکەهێنن لەوەی کە خەونێکیان هەیە ئەیانەوێ ژیانێکی زۆر زۆر شاهانەیە بژین و شاسواری خەونەکەی خۆیان دۆزیوەتەوە لەو کاتەیا بڕیارێن کە سەرەتای هاوسەرگیریانە ئەڵێ من هیچ شتێکم ناوێت هیچ مارەیەکیشم ناوێت بەیەک گوڵ ڕازی ئەبم و هەندێک جار داوای هیچ شتێک ناکات بەڵام لە دوای جیابوونەوە هەندێک جار ئەبینین کە بیانوو بە کوڕەکە ئەگرێت بە هاوسەرەکەی ئەڵێ بە تۆ ئەو شتانە بۆم بکەی من ئەو کاتە نەمزانیوە کە تۆ بۆ نموونە ژیان لەگەڵ تۆیا بەم جۆرەیە لەو کاتەیا چی ئەبێت؟ وەک وتمان تەنازول کردن ئاساییە ئەکرێت بیکات ئەکرێ ئەو کاتەی کە گرێبەستەکە ئەنووسن واتە ئەو کاتەی کە زەواجەکە ئەکەن بیدایەتی زەواجەکە ئەم ئافرەتە ئەکرێت تەنازولی لە مافەکەی بکات بڵێت بۆ نمونە لەوانەیە لەو کاتە لەبەر بۆ پیرۆزکردنی پرۆسەی هاوسەرگیرەکان لەسەر قورئانێکی پیرۆز بیکەن لەسەر گوڵێک بیکەن یا هیچ شتێک نەبێت ئەمە ئەکرێت بەڵام وەک باسمان کرد نابێ بە شێوەی شەفەی بێ واتە کاری پێ ناکرێت لە دادگایە و ئەگەر دواتریش ئەتوانێ بەرز و نزمی بەم مافەی بکات واتە ئەم مارەیە کەم بکا زیا بکا بەڵام دووبارە ئەبێت بە عەریزە بێت واتە لە مەحکەمەیە کار بە شەفەوی ناکرێت ئەگەر ئەم دوو هاوسەرە لە داهاتووە خوا نەخواستە ئەمە ڕوونەیات تەڵاق کەوتە نێوانیانەوانێ چوونە دادگا ئەوە لەم کاتەیە ئەگەر بە شەفەی کردبێتی دادوەری بەڕێز لێی ئەپرسێ ئایا تۆ لە مارەیەکەت خۆش بووی ئەگەر بڵێم بەڵێ من مارەیم ناوێت نەمویستووە وازم لە مافی مارەیەکەم هێناوە لەم کاتەیە مەحکەمە وەکو سوڵح سەیری ئەم بابەتە ئەکا کێشە نابێت بەڵام ئەگەر ئافرەتەکە ئینکاری لێ بکا بڵێ من تەنها بە شێوەیەکی سەرزارەکی وتوومە وەک قسەیەک بۆ کردوومە مجامەلەیەک بۆ کردوومە لەم کاتەیا دادگا بە دوای سەلماندنی پرۆسەی لێخۆشبوونەکە ئەڕوات، واتە ڕێکاری یاسایی ئەگرێتە بەر بۆ سەلماندنی ڕاستی و دروستی لێخۆشبوونەکە. خاتوو هەنەس ئەگەر ئافرەتێک بتۆرێت بچێتە بۆ ماڵە باوانی لەو کاتەیا مافە دارایەکانی بۆ دەستەبەر ئەبێت و بۆی جێگر ئەبێت؟ بەڵێ ئێمە وەکو باسمان کرد مافە دارایەکانمان دوو جۆرە واتە نەفەقەش ئەگرێتەوانێ و مارەیش ئەگرێتەوانێ ئەگەر لە سەرەتای باسی نەفەقە بۆ بکەم ئەگەر هاتوو ئەم ژنە ماڵی هاوسەرەکەی جێهێشت بەبێ هۆکار بەبێ عوزرێکی مەشروع واتە هیچ هۆکارێکی نە یاسایی نە کۆمەڵایەتی نە شەرعی نەبوو ڕۆشتەوە ماڵی باوکی ئەوە لەم کاتە نەفەقەی ناکەوێت و دادگا بە پێویستی نازانرێت کە نەفەقەی ئەم ژنە بکێشێت واتە بژێوی ئەم ژنە بکێشێت بەڵام ئەگەر ئەم ئافرەتە هۆکارێکی هەبێت لەوەی کە ماڵی هاوسەرەکەی جێهێشتبێ ئەکرێت هۆکارەکەی بەهۆی ئاژاوە بوو بێت واتە ناچار بۆ کرابێت کە ماڵەکە جێبهێڵێ یان دەرکرابێت لە ماڵەکە واتە عوزرێکی مەشروعی هەیە لەم کاتەیا بەڵێ نەفەقەی ئەکێشرێت و دادگا ئیجباری ئەکا لەسەر پیاوەکە کە نەفەقەی بکێشێ ئەمە سەبارەت بە نەفەقە سەبارەت بە مارەییەکەی ئەگەر ئافرەتەکە ئەم ماڵی هاوسەرەکەی جێ بهێڵێت و هۆکاری هۆکاری ئەم جێهێشتنی ماڵە بگەڕێتەوانێ بۆ هاوسەرەکەی واتە ژنەکە هیچ کەم و کورتی و هەڵەیەکی نەبێت لە جێهێشتنی ماڵەکەیە لەم کاتەیا دووبارە پیاوەکە ئەبێت مارەیی بدات چونکە پیاوەکە سەبەبە لە جێهێشتنی ماڵەکەیە بەڵام ئەگەر دادگا دوای ئەوەی کە ڕێکاری یاسایی ئەگرێتە بەر و بۆی ڕوون ئەبێتەوانێ. ئەم ژنەش بە هەمان شێوە هەڵەی هەیە، کەموکورتی هەیە لە جێهێشتنی ماڵەکەیە، ئەوە بەپێی ئەو ڕێژەی ئەو کەموکورتەی کە ئافرەتەکەش هەیەتی لە جێهێشتنی ماڵەکەیە بەو نسبەیە لە مارەکەی کەمەکرێتەوە. بۆ نمونە ئافرەتەکە 25% کەموکورتی هەیە، هەڵە و کەموکورتی و کەمتەرخەمی هەیە لەوەی کە ماڵی هاوسەرەکەی جێهێشتووە، بەو ڕێژەیە لە مارەکەی کەم ئەکرێتەوانێ. زۆر باشە پێش ئەوەی بێینە سەر مافەکانی مناڵ لە دوای جیابوونەوەی هاوسەران با بێین باس لە مافەکانی پیاوانیش بکەین، وەک چۆن لەوەی کە خانمان مافێکیان هەیە بەدەستیان لە دوای جیابوونەوە، ئەی ئەو مافانە چین لەوەی کە بۆ پیاوان دەستەبەرەکرێت؟ بەڵێ لە ڕاستیا لە ڕووی جانبی داراییەوانێ، لە ڕووی داراییەوە ئەگەر باسی بکەین زیاتر ماف بۆ ئافرەت جێگیر ئەکرێت نەک بۆ پیاو، لەبەرئەوەی کە وەک ئەزانین لەبەر بنەما دینیەکە، لەبەر عورفی کۆمەڵایەتی لە پرۆسەی هاوسەرگیریە ئافرەت ماف پێدراوە نەک ماف لەسەر دانراو بێ، بەڵام لەگەڵ ئەوەشا پیاوانیش مافیان هەیە بەسەر ژنەکانیانەوە لە پرۆسەی هاوسەرگیریە، واتە بۆ نمونە پیاوەکە مافی گوێڕایەڵی هەیە بەسەر ژنەکەیەوانێ، واتە بێ ژنەکە گوێڕایەڵی پیاوەکەی بکات لە چوارچێوەی یاسا و شەرعدا، و ئەمە بە هەمان شێوەشە بۆ ئافرەت، ئافرەتیش هەمان مافی هەیە، واتە مافەکان بەرامبەر یەکترن و بە هەمان شێوەن، بەڵام لە ڕووی جانبە دارایەکەوانێ زیاتر ئەم ماف بۆ ئافرەت دەستەبەر ئەگرێت و جێگیر کراوە. لەسەر وەرەقەی گرێبەستی هاوسەرگیری مارەی پێشەکی هەیە و مارەی پاشەکی هەیە، ئەو مارەی پاشەکیەکە جارێکی وەری ئەگرێت و مارەی پێشەکیەکەش تەنازول کردنە تیایە، چونکە ئەگەر هاوسەرەکەی بۆی کردبێت یاخود چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێت ئەم دوانە؟ لە ڕاستیا ئێمە دوو جۆر مارەیمان هەیە، مارەی پێشەکیمان هەیە و لەگەڵ مارەی پاشەکیمان هەیە و ئێمە باسی تەنازول کردنیشمان کرد، ئەبێ ئاماژە بەوە بکەین کە ئەو تەنازولەی ئافرەتەکە لە مارەی ئەیکات لە مارەی پێشەکی ئەیکات نەک لە مارەی پاشەکی، لەبەرەوەی ئافرەتەکە موستەحەقە ئێستا کە مارەی پێشەکی وەربگرێت نەک مارەی پاشەکی وەربگرێت، بۆیە ئەوەش بە ئاماژە پێ بکەین کە ئەبێت تەنازولکردن لە مارەی پێشەکی بێ، لەبەرەوەی مارەی پاشەکی لە دوو حاڵەتا بۆ ئافرەتەکە دەستەبەر ئەبێت و لە یاسادا جێگیر کراوە، ئەویش یەکەم دانیان بە وەفاتی مێردەکەی، واتە بە مردنی مێردەکەی ئەم ئافرەتە موستەحەق ئەبێت بە وەرگرتنی مارەی پاشەکی، و لەگەڵ دووەم دانیان بە تەڵاقدانی ئافرەتەکە لەلایەن پیاوەکەوانێ. واتە لەم دوو حاڵەتەیا بێ، بەڵام هیچ ڕێگریەکیشمان نییە، ئەکرێت پیاوەکە و کاتێک کە خۆی لە ژیانان لە ژیانایە، واتە لە ژیانی هاوسەرگیریان تەڵاق ڕووی نایاوە، وەفات ڕووی نایاوە، ئەم پیاوە خۆی بڵێت من مارەی پاشەکیشت بۆ ئەکەم، هیچ ڕێگریەکمان نییە، بەڵام ئەبێ بزانین کە ئافرەتەکە ناتوانێت داوای مارەی پاشەکی بکات، تەنها بە تەڵاق لەگەڵ وەفاتی پیاوەکەی موستەحەقە بێ بۆ وەرگرتنی مارەی پاشەکی. ئەگەر پیاو دوو ژنی هەبێت و بیەوێت ژنی سێیەم بێنێت با جارێ واز لە ژنی یەکەم بێنم، چونکە کە ژنی دووەم هاتووە بە ڕەزامەندی ژنی یەکەم هاتووە، بەڵام ژنی دووەم لە حاڵەتی کە مێردەکەی ژنی سێیەم بێنێت ئەتوانێت داوای جیابوونەوە بکات؟ بەڵێ وەک خۆت باسە کرد هێنانی ژنی دووەم لەلایەن پیاوەکەوانێ بە ڕەزامەندی ژنی یەکەم بووە، واتە ناتوانێت ژنی دووەم بێنێ بەبێ ڕەزامەندی ژنی یەکەم، و کاتێک بیەوێت ژنی سێیەمیش بهێنێت ئەبێ ڕەزامەندی یەکەم و دووەمیش وەربگرێت، واتە هەر بۆ ڕەزامەندی یەکەم کە وەری گرتووە، حاڵەتمان هەبووە پیاوەکە ڕەزامەندی ژنی یەکەمی وەرگرتووە بۆی ژنی دووەم بێنێت، دوای چۆ ژنی سێیەمیش هێناوە توێتی من ڕەزامەندیم هەیە، نابێت، ئەبێ دووبارە ژنەکە ژنی یەکەم و ژنی دووەم ڕەزامەندی بات بۆ ئەوەی کە ژنی سێیەم بهێنێت، ئەمە لە چوارچێوەی یاسادا. بەڵام ئەگەر ئەم پیاوە لە دەرەوەی یاسا ژنی سێیەم بهێنێت ئەکرێت ژنی دووەم بیکات بە سەبەبێک بۆ جیابوونەوە لە پیاوەکە و هەروەها ئەتوانێت شکاتیشی لێ بکات. زۆر باشە ئینجا هەنێ جارێ لەوەی کە دوو هاوسەر داوای جیابوونەوە ئەکەن ئەبینین هەندێکیان بە ماوەیەک و بە کاتێکی زۆر زۆر کەم کاتەکەیان تەواو ئەبێت و هەردووکیان لە گرێبەستی هاوسەرگیریەکان هەڵەوەشێتەوانێ و بەداخەوە تەواو بڵێم ئەمن بە خێزانێکی هەڵوەشاوە بەڵام هەندێک جار ئەم پرۆسەیە بۆ هەندێک هاوسەری دیکە زۆری پێ ئەچێت هەندێک جار 2 ساڵ و 3 ساڵی پێ ئەچێت. جیاوازیەکە چییە لەوەی کە کەم و زۆرەکەی کەوتۆتەوە سەر چی و هۆکارەکەی چییە؟ ئەمە جیاواز ئەبێت بە جیاوازی ئەوەی کە ئافرەتەکە ئەو داوای کە ئافرەتەکە پێی ئەکات بۆ داوای جیابوونەوە لەگەڵ پیاوەکە داوای پێ ئەکات بۆ تەڵاق، واتە ئەکرێت ئافرەتەکە لەگەڵ ژن و مێردەکە بێکەوانێ ڕێکەوتبن، ڕێکەوتن هەبێ لە نێوانیانە، ڕێکەوتنێکی پێشوەختە و دواتر بچنە دادگا بۆ جیابوونەوە. ئەکرێت ئەم ژن و پیاوە بچنە لای مامۆستایەکی ئاینی یان لای پارێزەرێک عەریزەیەک بنووسن کە ڕێکەوتون لەسەر مافە دارایەکانیان و لەسەر جیابوونەوە، دواتر ئەچنە دادگا. لەم کاتەیا کەیسەکە بە ئاسانی و بە زوویی یەکلایی ئەبێتەوە و کۆتاییەت. بەڵام ئەگەر هاتوو ئەم ژن و مێردە ڕێکەوتن نەبێ لە نێوانیانا، کێشە و ناکۆکیەکانیان بەرنە بەردەم دادگا، لەم کاتەیا دادگا بۆ یەکلاکردنەوەی کێشەکان ڕەچاوی ئەوە ئەکەین دووبارە جیاواز ئەبێ لەوەی کە ئایا پیاوەکە پەنا ئەباتە بەردەم دادگا بۆ یەکلاکردنەوەی کێشەکانیان یاخود ژنەکە ئەیبات. ئەگەر بێت و پیاوەکە. بچێتە بەردەم دادگا داوای تەڵاق بکات، لەبەر ئەوەی کە پیاو خۆی خاوەنی تەڵاقە، ئەکرێت شتی وا ڕووی یاوە کە لە دەرەوەی دادگا تەڵاقی ئافرەتەکەی یاوە، ئەچنە دادگا، لەو کاتە دادگا تەڵاقەکە قبوڵ ئەکات و پاشان ڕێکاری یاسایی تر ئەگرێتە بەر بۆ حەڵاڵ و حەرام بوون و دروستی و نادروستی تەڵاقەکە و ئەگەر ئەمە لەو کاتەیە بوو کە پیاوەکە پەنا باتە بەردەم دادگا، بەڵام ئەگەر ئافرەتەکە بیەوێت جیا بێتەوانێ و هاوسەرەکەی نەیەوێت پیاوەکە نەیەوێت ئەم جیابوونەوەیە ڕووبات، ئافرەتەکە بۆ یەکلاکردنەوەی کێشەکانیان پەنا باتە بەردەم دادگا، داوا لە دادگا ئەکات کە تەڵاقی بخات لە مێردەکەی، لەبەرئەوەی کە دادگا وەلی شەرعە و لەم کاتەیا کەیسەکە زۆری پێ ئەچێت، لەبەرئەوەی ڕێکاری یاسایی ورد ئەگیرێتە بەر، ئەچنە لای باحسی ئیجتیماعی، حەکەمی تێ ئەکەوێ، شاهیدی تێ ئەکەوێ، لەوانەیە هەندێ ڕێکاری یاسایی تری تێ بکەوێ کە دادگا بیگرێتە بەر لە پێناو بەدیهێنانی عەدالەتە، بۆیە ئەمە لەم کاتەیا ئەم هەموو ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە کەیسەکە کاتێکی زۆری پێ بچێت، لەوانەیە هەندێک کات زیاتر لە پێنج جەلسە بخایەنێت. خاتوو هەنەس لە کۆتاییا چیت هەیە بۆ هاوسەران؟ چیان پێ ئەڵێیت؟ دەستان خۆش بێ سوپاس ماندوو نەبن هیواخوازم کە ئارامی و ئاسوودەیی میوانی هەموو ماڵەکان بێت و بە دوور بین لە کێشە و ناکۆکی و نائارامی بۆ خێزان و مناڵەکانمان دەستان خۆش بێ و زۆر سوپاس مەمنون. با ئەم دادگایە تەنها بۆ بەستنی گرێبەستی هاوسەرگیری بەکاربهێنرێت، لە جیاتی ئەوەی کە بگرین با هەمیشە دڵخۆش بین، لە جیاتی ئەوەی کە مناڵێک بکەینە قوربانی لە دوای جیابوونەوەی هاوسەران، با بڕیار بەین پێکەوە بە خۆشی لەنێو یەک ماڵا و لەژێر یەک سەقفا بژین بەیەکەوە.